نوێنەری حزبی دموکراتی کوردستانی ئێران بەشداری لە 13 کۆبوونەوەی دەستەی سەرۆکایەتی ڕێکخراوی نەتەوە بێدەوڵەتەکان UNPO دا کرد. بەپێی هەواڵی گەیشتو بە ماڵپەڕی کوردستان میدیا، ڕۆژی دووشەمە ڕێکەوتی 5 پوشپەڕی 1396 هێتاوی لە وڵاتی سکاتلەند 13 کۆبوونەوەی دەستەی سەرۆکایەتی ڕێکخراوی نەتەوە بێدەوڵەتەکان UNPO بە بەشداری دکتۆر عەلی عەبدولزادە، نوێنەری حزبی دموکراتی کوردستانی ئێران بەڕێوەچوو. لەو کۆبوونەوەیەدا دوای پەسەندکردنی دەستوری کاری کۆبوونەوە هەرێک لە سەرۆک و سکرتێری UNPO راپۆرتی کار و چالاکی چەند مانگی ڕابردوو ڕێکخراوەکان پێشکەش بە ئەندامانی دەستەی سەرۆکایەتی کرد. لە درێژەی بەشی یەکەمی کۆبوونەوەکەدا هەروەها راپۆرتی بەشی ماڵی لەلایەن بەرپرسی ماڵی UNPO پێشکەش کرا. بەشێکی دیکەی کۆبوونەوەی دەستەی سەرۆکایەتی بۆ بڕیاردان لەسەر داواکاری بە ئەندام وەرگرتن و پێداچونەوە بەسەر ئەندامەتی چەند لایەنێکدا بوو. بەشی سەرەکی کۆبوونەوەکە تایبەت بوو بە باسکردن و پێداچونەوە بە وردەکارەکانی 13 کۆنگرەی UNPO کە ئێوارەی هەمان ڕۆژ لە پارلەمانی سکاتلەند بە بەشداری هەیەتێکی حزبی دموکراتی کوردستانی ئێران دەستی بە کارەکانی خۆی کرد و بۆ ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێت.